سڵاو هاوڕێیان چۆنن هیوادارم هەمووتان باش بن ئەمڕۆ ستایلێکی نوێمان هەیە لە کەناڵی کورگڵیش ئەویش ڕاستکردنەوەی چەندین قسەیە کە کوردەکان بە هەڵە ئەیکەن لە زمانی ئینگلیزی و ئەوەش ڕاستەوخۆ دەریەخات کە تۆ ئینگلیزیەکەت باش نییە و پێویستە زیاتر هەوڵ بدەیت هەر بۆیە ئاگاداری ئەو هەڵانە بن و نەکەن دووبارەیان بکەنەوە و لەگەڵ کورگڵیش باشتر بن دەی کەواتە با ئێستاش دەست پێ بکەین. لە یەکەم هەڵەوە دەست پێکەین ئەویش وتنی I am agree ە کە زۆربەی کوردەکان کاتێک ئەڵێن من ڕازیم بەم شێوازە قساکەن I am agree کە هەڵەیەکی زۆر زۆر گەورەیە وەک ئەوە وایە ئینگلیزێک لەناو کوردا بێ فێری کوردی بووبێت و بڵێت من ڕۆیشتن من ڕۆیشتن هیچ مانایەکی نییە و زۆریش ناشرینە گەر تۆش بڵێی I am agree واتە من ڕازیم لای ئینگلیزێک زۆر زۆر شتێکی ناشرینە و هەڵەیەکی گەورەشە نەک هەڵەیەکی سادە. فە بۆیە قسە ڕاستەکە بریتیە لە I agree واتە من ڕازیم وشەی agree واتە ڕازی بوون هاوڕا ڕازی ئەها بە شتێک هاوڕای یان ڕازیت بۆیە I am agree لادە و ئیتر بلێ I agree ئەی ئێمەکە لادە I agree ڕازیم. دووەم هەڵە ئەویش بریتیە لە وتنی I am waiting you ئەوە هیچ زۆر کەس هەیە کە بە accent ەوە قسە ناکا یەکسەر لێ waiting I am waiting you ئەوە هەر خۆی لە خۆیا هەڵەیە جم باسی accent ەکە ناکەم پێویستە waiting چۆن بخوێننەوە waiting waiting باشە I'm waiting you ئەمە وەها نووسراوە بەڵام هەڵەیە کاتی تۆ ئەڵێی چاوەڕێتەکەم هەمیشە وەکو قاعیدەیەک بیزانە وشەی wait واتە چاوەڕێکردن پێویستە وشەی for ی لەگەڵا بەکاربێ جا ناژڵێی فۆڕ ئەبێ بلێی فڕ فڕ. ئێوە ئەندامی کەناڵی کورگڵیش بن نابێت بە هیچ شێوەیەک accent تان خەراپ بێت ئەبێت ڕێک وەک ئەمریکی قسەکەن فڕ کەواتە ئەلێن چی I'm waiting for you فڕ باشە waiting نەک waiting وە هەروەها بژلێن فڕ مەلێن فۆڕ ئەم هەڵانە مەکەن ها لە accent ا I'm waiting for you I'm waiting for you واتە چاوەڕێتەکەم I'm waiting for the bus واتە چاوەڕێی پاسەکە ئەکەم بەم شێوازە لەگە wait ا ئەبێ وشەی for بەکاربهێندرێت. هەڵەیەکی کوشندەی تر کە خەڵک زۆر بەکارێهێنێ لە کاتی سوپاسکردنی خودا بە زمانی ئینگلیزی چونکە هەمیشە دەمی ڕاهاتووە و فێر بووە یەکسەر بڵێ thanks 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 هەمیشەش ئەگەر بێت و بلێ سوپاسی خودا ئەکەم ئەلێ thanks God بەڵام ئەم خۆی لە خۆیا هەڵەیە بۆ؟ چونکە وەکو وتم دەممان ڕاهاتووە بە thanks وتنی thanks نافەرمییە تۆ لەگەڵ برادەرەکەتای ئەلێی thanks bro ئاساییە ئەبێت بەڵام کاتێک سوپاسی خوا ئەکەی ئەو ئێسەی ئەخیر لێکەرەوە تۆ شتەکە لەسەرت قورس نابێتەوە تەنیا لە کاتی سوپاسکردنی خودا مێشکت خۆت یەکسەر ئۆتۆماتیکی پێت ئەڵێت کە نابێت ئێسی پێوە بکەی کەواتە یەکسەر بلێ thank God Thank God واتە سوپاس بۆ خوا Thank God you are here سوپاس بۆ خوا تۆ لێرەیت بەم شێوازە پێویستە ئێسەکە لێ بکەیتەوە لە کاتی سوپاسکردنی خودا ناو برادەرە هەر بەکاری بێنە و بلێ Thanks bro بەڵام کاتی سوپاسکردنی خودا هەر یەکسەر ئێسەکە لێ بکەرەوە و بلێ Thank God. دێینە سەر ڕۆژی لەدایک بوون 20 ساڵ تەمەنم هەیە یان 20 ساڵ تەمەنمە ئەمە ئێمە لە زمانی کوردی ئەم قسەیە ئەکەین 20 ساڵ تەمەنم هەیە یان 20 ساڵ تەمەنمە یان 20 ساڵم بەڵام فەلسەفەی ئینگلیزەکان جیاوازە ئێمە بە هیچ شێوەیەک نابێ وشەی have بەکار بێنین لە کاتی تەمەنە کە بلین 20 ساڵ تەمەنم هەیە یان 20 ساڵ تەمەنمە ئینگلیزەکان جیاوازن وشەی have بەکار ناهێنن بە هیچ شێوەیەک کەواتە شتە ڕاستەکە چییە؟ تۆ پێویستە بڵێی I'm 20 years یان هەر I'm 20 ئەگەر تۆ professional بی ڕاستەوخۆ 20 years ەکە نیە years ەکەش مەڵێ ڕاستەخۆ بلێ I am 20 واتە من بیستم مەبەست 20 ساڵە ئەو یەکسەر تێگا چونکە ناو خۆیانە ئەمریکیەکان وشەی years بەکار نایەنن زۆر وەکو professional بی تۆش بەکاری مێنە من داوات لێکەم بەکاری نێنی با دەمت ڕابێ ڕاستەخۆ بلێ I'm 20 I'm 23 باشە واتە من 20 ساڵم یان 23 ساڵم کەواتە have بەکار مێنە لە کاتی وتنی تەمەنە. ئەگەر تا ئێستا لە ڤیدیۆکە ماوەتیتەوە ئەوە گەیشتویتە بەم قۆناغە کە سەیری ئەمەیان بکەی بەڕاستی یەکێکە لە هەرە گرنگترین هەڵەکان کە زۆربەی کوردەکان پێیان وایە ڕاستە و تا ئێستاش نایزانن تۆ کەسێکیت کە ئەتەوێت فێری زمانی ئینگلیزی بی بە جوانی و هەڵە نەکەی سەیری ئەمە بکە با پێت بڵێم. ئێمە لە زمانی خۆمانا کاتێ بڵێین فڵان کەس هاوسەرگیری لەگەڵ فڵان کەس کردووە وشەی لەگەڵ بەکارئەهێنین وشەی لەگەڵ هەر بۆیە ئەگەر بێت و تەرجومەی حەرفی بکەین وشەی حەرفی وشەی حەرفی تەرجومەی حەرفی بکەین ڕاستەوخۆ with بەکارئەهێنین واتە هاوسەرگیری کردووە لەگەڵ with واتە لەگەڵ بەڵام هەڵەیە زۆر زۆریش هەڵەیە تۆ پێویستە بۆ وشەی لەگەڵ to بەکاربێنی to ئەمە ڕاستەکەیە بۆ نمونە ئەلێی she is married to عەلی واتە ئەو کچە هاوسەرگیری لەگەڵ عەلی کردووە ئەمە وەکو نمونەیەک تەنیا جا ئەوە بزانن لەگە وشەی married دەبێت to بەکاربێن نەک with ئەم هەڵەیە زۆر زۆر گەورەیە و مەیکەن بە هیچ شێوەیەک with بەکارمێنن to بەکاربێنین بۆ وشەی هاوسەرگیری کردن marry واتە هاوسەرگیری کردن ئەوە بزانن. هەڵەی دواتر، ئەمەیان کەمێک موهیمە ئاگادار بن، سەیری کەن نەفەرەکەی قوتابیەکە مەبەستم، قوتابیەکە وەک بلێی لە بێزاریایە دەموچاوی عەلەساز ئەلێ من بێزارم، I'm boring، I'm boring، لێرەیا تۆ عەلەساز گە گوایە ئەڵێی من بێزارم بەڵام تۆ لێرەیا ناڵی بێزارم ئەڵێی کەسێکی بێزارکەرم ئەمە هەڵەیە ing لادەن لەگەڵ bore ەکە باشە چونکە مە تۆ باسی سیفەتی خۆتەکەی نەکو وەسفەکەت کە بڵی بێزارم ئەلی بێزارکەرم ئاگادار بەمە سوکایەتیە بە خۆتیەکەی ئەگەر بێتو قسەیە بکەیت. بۆیە ing ەکە لابدە زۆر کەس هەیە مەڵەی ئەکات ed بکەویانە I'm bored I'm bored یان I'm bored هەردووکێ بێ باشە I'm bored واتە من بێزارم ئەنجا تەواوە چونکە گەر بێتو تۆ بلێ I'm boring واتە من بێزارکەرم لێرەیا تۆ سیفەتی خۆت ئەڵێی کە کەسێکی بێزارکەریت نەک وەسفی خۆت کەی کە بلێی من ئێستا بێزارم باشە ئاگاداری ئەم هەڵەیە بن نەیکەن. ئاها ئەمەش زۆر زۆر باوە listen me سەیری کەن هاواری کردو listen me listen me واتە عەلەساس تۆ لێی گوێم لێ بگرە listen me بەڵام وەکو قاعیدەیەک شتێ بکەنە مێشکتانەوە ئەمەش ئەویش ئەوەیە وشەی listen هەر کاتێ بەکاری بێنی بۆی بگا بە وشەکەی دوای خۆی پێویستی بە پردێکە هەمیشە لە مێشک خۆتان بڵێن چی بڵێن listen پێویستی بە پردە listen پێویستی بە پردە ڕاستەخۆ مێشکتان تێگات listen to me to ەکە لە ناوەڕاستە listen بۆی بگا بە وشەی دوای خۆی پێویستی بە پردێکە پردەکە چییە to to باشە ئاگاداری ئەوە بن جا چۆنیش ئەیخوێننەوە نابێت بە هیچ شێوەیەک بڵێن listen to me من ئەوە قبوڵ ناکەم ئێوە لە کەناڵی کورگڵیش بن پێویستە بزانن کە چۆن accent ئەخوێننەوە چونکە زۆر گرنگی بە accent ئەدەم ها ئەویش ئەوەیە کە بڵێن listen to me to me ئەو تووە نەلێن تو بلێن ت جگە لەوە ئەگەر ناشلێن ت ئەتانەوێت تۆزێ professional تریش بن بلێن چ چ ەکەش زۆر نەبێت سەی من کەن listen to me بزانە ئا بۆ نمونە لی گوێ لە مۆزیقا گرم I listen to music ئەتوانی وا بڵێی ئەشتوانی بڵێی I listen to music ئا to music بزانە کەمێ بە خێرایی بە هەردوو شێوەکە بێ ئەگە بلێی ت یان بلێی چ هەرە بێ professional ترە ئەگە کەمێ دەنگەکە لە چ ەوە نزیکەی لە ت لای دەی I listen to music I listen to music باشە ئاگاداری ئەوەش بن listen پێویستی بە to ە جا نەشلێن listen بڵێن listen بە ڵ ئەو ئەمریکیانەترە باشە listen to me hey listen to me I wanna say something هەڵە نەبم ئەمە تا ئێستا حەوت دانەمان خوێند ئەمەیان هەشتەمە هەڵە نەبم بەڵام ئەوە بزانن کە ئەمەیان لە هەر هەمووی گرنگترە تەلەفۆن داخستن لای ئێمە هەرەوەیە تەلەفۆنەکە داخە تەلەفۆنەکە دامەخە ئێ لە ئینگلیزیە دانەن دایخە close بەکار نایە ها close داخستنە ئەخۆ بۆمان ئەزانین نابێ بلێی close the phone واتە مۆبایلەکە دابخە باشە close بەکار نایە بۆ مۆبایل داخستن hang up مان هەیە hang up hang up واتە تەلەفۆنەکە داخە یان I'm gonna hang up یان تەلەفۆنەکە داخم ئەشوانی بڵێی don't hang up don't hang up واتە تەلەفۆنەکە دانەخەیتەوە کەواتە hang up بەکاربێنە بۆ تەلەفۆن داخستن ئاگادار بە close بەکارنێنی دەرگا کردنەوە و دەرگا داخستنەوەمانە نییە بڵێی close the door باشە close the phone هەڵەیە ڕاستەخۆ بلێ hang up hang up the phone. ئەوە گەشتینە کۆتایی ڤیدیۆی ئەمڕۆمان هیوادارم ستایلەتان بەدڵ بووبێت زۆر شت فێر بووبێتن ئەم هەڵانە هەوڵدەن نەکەن چونکە ئاستی ئینگلیزیەکەتان بەڕاستی لاواز ئەکات هەندێکی هەبوو کە بەڕاستی ئەگەر بیلیت سوکایەتی بە خۆشتە و وە هەروە کەسەکەی بەرامبەر ڕاستەخۆ زانی ئینگلیزیەکەت زۆریش لاوازە نەک ئەوەیە کەوا تۆ کەسێکی سەرەتایی بی چونکە کەسی سەرەتایی لە سەرەتاوە ئەو شتانە فێرە بێت بەڵام هەیە ئاستی پێشکەوتوشە هێشتا ئەم شتانە لێکەوە ناکا یان مێشکی لێی تێکەچێت پێویستی بە practice ە ئێوەش بیزانن و بە تایبەت accent یش ئاگاتان لە accent بێ گەر ڤیدۆکەتان بەدڵ بوو ئەم ستایلەتان ویست زیاتر ئەوە لە comment پێم بڵێن خواتان لەگەڵ تا ڤیدۆی داهاتوو.